کاسبکارە لە لایەکی سەهۆڵ ئەفرۆشێ، لە لاکەی دیکەیەوە شێلم و پاقلە ئەفرۆشێ، کە دێت ئێرە سەرما تا ڕۆیتەوە ئەوێ دیسان گەرمات. لەناو بازاڕی کەلار کاسبکارێک هەیە دوو شتی زۆر جیاواز و پێچەوانە لە یەک ئەفرۆشێ. یەکێ لەو بابەتانەی کە ئەفرۆشێ سەهۆڵە لەم چلەی زستانەیە، لەگەڵ ئەوەشدا شێلم و پاقلە کە گەرمن و خەڵک لەم زستانەیە حەز لێ. من قسە لەگەڵ ئەو کاسبکارە خۆیاکەم. سید سڵاو لێ بێ، چۆن ئاوم دوو شتە جیاوازە لە یەک ئەفرۆشی؟ یاخوا بەخێر بێن سەر چاوم. وەڵایی ئەم شتە سەوەڵەکە لە زۆی فرۆشین لە نەوەتەکانەوە تا ئیسا هەر سەوەڵە فرۆشین، ئیتر شەریکم هەیە، شەریکەکانم سەهان لە ماڵەوە، ئیتر منیش ئەم مەعمیلمانەیە، ئەم مەعمیلەیە لە تێن بۆ سەوەڵ، سەمون خانەمانەیە، شەربەت خانەمانەیە، ئیتر هاوڵاتیمانەیە بۆ تەعزیەی وە بۆ شایەی وە، ئیتر قاڵبێکەوەن لەم وەرزە، ئیتر دوو قاڵبەوەن کەمترەوەن. ئارەوەڵا مەعمیلمانێ. شێلم و پاقلە چۆن؟ وەڵای ئەم ئەو سارد. وەڵای ئیتر جیاوازیان هەیە، بەس چییە ئەمە نزیکەی دەور دوو مانگە دامناوە. ئارەوەڵا لەبەر ئیش و کاسبیەکە نییە، ئیتر ئەمەشە دامان ناوەتمانە هەم پەنا بەخوا لەیرا ئیفرۆشین هەم. ئەم شێلمە دوو مەنجەڵت داناوە، بەڵێ. ئەم دوو مەنجەڵەی جیاوازیەکیان ئەم دوو مەنجەڵە کاکە گیان، ئەمە شەلەم بێژی هین دوێکەیە، ئەوەی ئیمڕۆیە خەڵک حەزەکە گەیتر بێت، شیرینتر بێت، ئەوە کەمێک کاڵترە، حەزی لەوەیە. ئەوە تامێتریە، ئەمە تامێتریەیە، بە خورما و بە دۆشاوی کەین، هیچ شینەی تری تێ ناکەین، نە شەکری تێکەین، نە چای تێکەین، نە قاوەی تێکەین. حەزەکەین وەهین خۆی بکوڵێ ئەو شەلەمە، لەبەرەوە خەڵ ئیسفادەی لێ بکە. خواستی خەڵک چۆنە لەسەری؟ حەزیان لە وەڵایی شەلەم خۆر نین، نە بەخوای گەورە، نە بەخوا کەم مەخوریێ، نە وەڵا نە پاقلە خۆ، نە شەلەمە خۆ. ئەرەوەڵا بەس لە شارەکان تر چاکەی خۆم، بەس کەلار بەخوا خۆ هەرچەنێ شوێنەکەیشم چەپە، بەس هەر خەڵک ئەزانێ. ئارەوەڵا هەر بۆنی بژنەفیە خوازانێ تێت شەلەمە خوای. ئێرە سەهۆڵ ئەبڕی بۆ خەڵک و دوای دێتەوە ئێرە ئەوێ سارد و ئێرە گەرم، ناخۆش نییە؟ نەوەڵا هەر حەزم ها لە هەردگیەوە نیە بێژم، وەڵا لە هەردگیەوە هینی پێەکەم یانم. ئەوێ سەرماتە دوای دێتەوەی ڕا گەرماتە بێت. ئەیتر وایە سەرما و گەرماکە ئەبینی یانم، تر سەوەڵەکەش شتێ چاکە یانم، ئەوە نییە بێژم وەڵا حاڵمە ئیشی حەڵاڵە، هەردوو لا ئەی فرۆشین بۆ خەڵکت، لەبەرەوە هەم خەڵک حەزی. شەر سەهۆڵە بات. ئارەوەڵا ئیسا یەکێ لە بەیانی هاتە سێ جار پڕ دەبەیە دەبەی ئاوی کردە بپسی ئەیخوا دەبە ئاوەکان. ئارەوەڵا ئەیتر ئەوش پڕی سەوەڵ ئەو بە ترمزە، لەبەرەوە خەڵک حەزیە لە ئاو ساردێژم. ئارەوەڵا یعنی جگە لەوەش ئاوت بۆ خەڵک داناوەی تینووی بێ بێ لێرە. ئارەوەڵا ئاوی سارد هامە خزمەتیانە، خەڵک خۆ هەیەتی نییە سیێژە، حەزەکەم ئاو سەوەڵاو خۆم چلەی زمسان ئاو سەوەڵاوە خۆ. باشە دەستەکان خۆش بێ سید، لەش ساغ بێ. وەکۆی بینن ئەم کاسبکارە لە لایەکی سەهۆڵ ئەفرۆشێ، لە لاکەی دیکەیەوە شێلم و پاقلە ئەفرۆشێ، کە دێت ئێرە سەرما تا ڕۆیتەوە ئەوێ دیسان گەرماتەوە. هەروەها ئەو کاسبکارە لەگەڵەوەشدا ترمزێک ئاوی سەهۆڵاوی داناوە لە دوکانەکەیە. ئەو کەسانی کە لەگەڵەوەیە چلەی زستانە هەیە ئەڵێ حەزی لێ هەر ئاوی سارد بخوا، ئەو تەرمۆزە ئاوەی داناوە لە ڕێی خوا، هەر کەسێکیش کە تینووی بێت دێت لەوێ ئاوی سارد دەخواتەوە.